شێکردنی موچە واتە لە دانی موچەیە وەکو بەڕێز کاگازە چلاگووتێتی لە سایە دوانزەی بودجە هەمیشە ئەبێ بدرێ لە کاتی مناقەشەش واتەوی کە پەیوەندی بە موچەواایە جگەلەوەی موچەی ساڵانی رابردوو بودجێی ساڵانی رابردوو کەرتیوە بۆ مانگی چوار مانگی شەش تێپەڕێنراوە بەڵام موچە نەوەستاوە واتە ئەمە مزارەیەکی زۆر زۆر ناشرین و ڕفتارێکی زۆر زۆر ناشرین ئەش دکتۆر جەنبا دوو پێوەند تەلەفۆنی وەرگرن دوای ئێمە سەرتەوەری چتر لەگەڵ تا کە بەردۆخی ئەم ئێستای کەمپینی بزوتنەوەی گۆرانی خۆت فرەک لیستی گۆرانە بەرەو بەغداد کاکا ڤاڵ شەمێرانی کاکا ڤاڵ بەڵێ بەڵێ ژیان فەرموو کاکا ڤاڵ بەڵێ ئالۆ شەوتان باش شەو باش شەو باش دەستخۆشیەوە بەرنامەتان لێ یەکەم بەخێرهاتنی کاک دکتۆر شاوە ئەکەم لێرەوە ئەتوانم بڵێم بەناوی لە سەدا هەشتا و نەوەتی جەماوەرەوە دەستخۆشی ئەو هەبێستە بوێر و جوانتان لێ بکەم ئەتوانم بڵێم ئەوە جوانترین و بوێرترین هەڵوێست بکەنوانتان دەستان خۆش بێ ئێستاکە خەڵکی ئەزانێ هەموو جەماوەرە زانێ کە ئەو هەڵوێستەتان ئێستا پەرلەمان لە پەرلەمانە چێ ئێستا پەرلەمان خەڵکی دەنگی هەیە ڕەنگی هەیە من دڵنیاتان ئەەکەمەوە کە ئەوەی ئێوە کردان ئەگەر لەو پێش مەبلەخێک کورسی هات بێ دەنگ هات بێ بەو هەڵوێستەتان ئەتوانیتان پێنج کورسی تر زیاد بکەن و خەڵکانێک کرد لە نێوان گریمانەی دەنگنەدان و دەنگدانیان بۆ لای بۆ لیستێکی تر و بۆ کەسێکی تر جارێکی تر ئەوەتان لە خەڵکی لە ناو دڵی خەڵکا دروست کردەوە کە هەمووی حەقی خۆیەتی جێگەی خۆیەتی بەس بۆ ئەوەی درۆ نەکات لەگەڵ ویژدان و ئێحساس و ڕاستەخی ڕاست و حەقا ئەنێ دەنگدا بەلیستی گۆڕان ئەم جەوە ئەم بیەیە بگۆڕین ئەمە یەکەم دوو هەمیش ئەمەوێت داوا لە بەڕێز کاک دکتۆر شاوە بڵێن ئۆپۆزیسیۆنەکان بکەم ئەو شانێکە قسەیان لەسەر کردووە هەموو شتی حەق و ڕاست بووە دەستان خۆش بێ و بەردەوام بن بەڵام ئەکرێ ئەمانە تێپەڕێنرێت بە حکمی ئەوان زۆرینەی کوردەکانن بەڵام ئەوەی کە ئامێنێتەوە بۆ ئەمان بۆ لیستە ئۆپۆزیسیۆنەکان ئەمە وەک پێشی پێشنیارێک بۆ شەقامی کوردی بەڵێ ئەوان کورسەکانیان لە پەرلەمانە زیاترە بەڵام بنکەی جەماوەری ئێوە زیاترە بدڵنیایەوە بەتایبەتی بنکەی جەماوەری گۆڕان لە هەر هەموویان گەورەتر و زیاترە بە هەموویانەوە بە لیستی ئۆپۆزیسیۆنەکانەوە بەیاننامەیەک دەرکەن بڵێن ئەمە حەق و ماف و داخوازەکانی ئێوەی ئێمە ئەوە داوایەکەن ئەوان ئەیانێ بەو شەوە نەعادالەتنیەکتانیە تێپەڕێنن ئێوە ینی بۆ شەقامی کوردی ئەو بەیاننامە دەکەن بۆی خەڵکی لە ڕێگەی خۆپیشاندان و ناڕەزاییەوە نێون ئەو شتان هەروە بۆ ئاسانی تێپەڕێنرێت و بە ئارزوویستی خوان یاری بە چارە نووس و ماس کاکە ڤاڵجیان کاتی باشم پێدای چاوەکەم سوپاس بۆ پێشنیارەکەت کاکاروان عومەر کاکاوان بەڵێ کاکاوان ببوورە بەڵێ کاکاوان ببوورە ئەم کاتتان باش ئەم کاتت باش وەڵا من پرسیارەکانم ئەەکەم بە دوو بەشەوە کا گوشارجیان بەشێکیان بۆ جەناب تە بەشیان بۆ دکتۆر شاوە فەرمی بەشی یەکەمیان من هیچ تەلەفۆن کرد بۆ تەلەڤیزۆنەکەتان بەڕاستی ئێوە ئەگەر لە بەرنامەکەکان ئەگەر بەڵێ کاکاوان ئەگەر گوێم لێت نییە ئەگەر دەنگە بەرز نەکەیتەوە بم بڵێ ئەگەر لە کاتی بەرنامچە ڕاستەوخۆکانە ئەو تەلەفۆنانە بێت پێشسەقی لە بەرەوەی ڕقەمەکەی مالدانیە بەڕاستی من داواشم کرد بەس لەوە چێتاوەکە نەگەیشت بێتەوە بەڵێ بەسەر چاو ئەگەر کاگاریانی مخرجووی لێ دەتوانێت ژمارەکان زوو زوو دانێتەوە سوپاس دەکەم کاکاوان بەڵێ فەرموو و هەر لەگەڵ ئەوەش حەزەکەم ئەوە چتان پێ بڵێم من شتێک کەشتان بۆ نێرمەی شەر پەیوەندی بە پەرلەمانەوە هەیە کە وەکو واجبێکی خۆم هەستم کردووە کە پێویستە لە بەرەوەی کە کۆمەلەکانی پەرلەمانمان بینی لەوە چێ لەم وڵاتەوە بە ئەندام پەرلەمان و بە سەرۆکی پەرلەمانی بە ڕێزیشەوە زانیاریان نەبێت لەسەر کۆبوونەوەی پەرلەمان کە لە عالەما چۆن بەڕێوە برێ من ئێستا کۆبوونەوەیکی پەرلەمانی بەریتانیا من لەبەردەمایە کە بیستچواری دوو بووە بۆتان تەرجومەکەم بە تەفسیری شەو بۆتان نێرم کە توان خۆتان ئیستفادەی لێبکەم زۆر سوپاس دەکەین ئەگەر بەدەستمان بگا کاوان سوپاس دەکەین ئومێد دەکەین بە خۆشحاڵێکی زۆر ئومێد دەکەم بەدەستمان بگا بۆ ئەوی بەراوردکاریەک بکەین فەرموو پرسیارەکانت بۆ دکتۆر شاهۆ دکتۆر شاهۆ من دەستخۆشی لێ یەکەم بەڕاستی من ئیمێڵشم بۆ نادن بۆ کێسە خانوان بەڕاستی ئێستا هەموو کە دەزانی ئەوانی کە لە دەرەوەی وڵاتن و ئەوانی کە لەناو وڵاتشان کە ئەزان پەرلەمانێکمان هەیە کە بە مەعنای پەرلەمان ئەندام پەرلەمانەکان ئیشی پەرلەمانداری خۆیان دەکەن من دوو پێشنیار بۆ بەڕێزی یەکەم نازانم تا چەند بیان لێکردوتەوە یەکەمیان ئەوەیە کە دانیشتنەکانی ئەمان بە شێوەیەکی یاسایی کەمەکوڕی دیای بەڕاستی
شێوی دانیشتنەکانی ئەمان نابێ لەگەڵ دانیشتنەکانی حزبی دەسەڵات ئەبێ لە هەموو عەلەمەوەیە ئەبێ شوێنی ئەمان جیا بێت ئیتر یا بەرامبەردا ئەنیشن یا پێنج شەش مەتر لە بینیانا هەیە بەڕاستی ئەم بوو جەزە بەلاحە هەیە پەرلەمان و حکومەتیش ئەتوانن بینایت دابین کەن کە شێوەی یاسایی جیا بێت و سەرۆکی پەرلەمانیش ئەبێ لە بینی ئەمان ئەبێ لە بینی ئۆپۆزسیۆن و لە بینی حزبی دەسەڵی دارابێ ئەوە شتێکی قانونی لە هەموو عەلەم هەروایە ئەمە یەکەمیان دووهەمیان نازانم کا چەند ئەندا پەرلەمانەکانی گۆڕان و ئەوانی تیژ ئەوانی کە معارزن بەڕاستی بیان لەو کردوەوە کە سەرۆکی پەرلەمان بانگێشکەن بۆ پەرلەمان کە ئەمە حەفتانە بێ یا دوو حەفتە جارێ یا مانگانە ئەمە لە هەموو عەلەمەوەیە ئەو پرسیارانەی سەرۆکی حکومەت ببوورە ئەبێت سەرۆکی حکومەت بانگ بکرێت ئەم پرسیارانەی بەرە ڕوو ئەکرێتەوە ئەویش لەگەڵ وەزارەتەکانت تحقیقا دەکات و جوابی دەدرێتەوە دوو هەفتە دوای یامانگە دوایێتەوە ئەڵێ بەڵێ ئەمەمان کرد ئەمە ئیشی پەرلەمانتارە دوای اینجا پەرلەمانتار وای لێ ئەکرێ بە دوای مەوزوعەکەی ئەچێت کاکاوان زۆر سوپاس زۆر سوپاس دەکەم کاکاوان جان ئومێد دەکەم کە لەبەر کەمی ماوە سوپاس بۆ سەرنجەکانت وە من داوات لێ یەکەم کە ئەم بەراوردکاری کە کردووتە بەتایبەت دانیشتنەکەی پەرلەمانی بریتانیامان بۆ بنێری زۆر زۆر سوپاس دەکەین وزی خۆشێتی لێرەش سوپاسی هاوڵاتیان بکەم کە بەبەردەوام دڵسۆزی وەکو کاکاوان عومەر لە کەێنێ نەبراوە بەردەوام بم گرتە ڤیدیۆیانە دەوڵەمەندمانەکەن دکتۆر جیان بە کورتی ئەگەر بکرێت چونکە تەورەکە ئەگۆڕم لەسەر مەسەلەی بوجە بەڵام ئەم دوو پێشنیارەی کاکاوان بەوە ئەو پێشنیارەی بە ڕێز کاکە فەرشەمێرانیش کە باسی لەوە کرد کە ئێوە بیرتان لەوە کردوێتەوە ئەگەر ویستیان بە مەبدەی زۆرینەتەی بپەڕێنن بیکەنە قەزی ڕێعام وە لە ڕێگەی شارعەوە خۆپیشاندانی مەدەنی لە سەر ساس بکەن خۆی ٢٢ دوو کە کۆبوونەکان دەستیان پێکرد ئەوانستان بە مەبدە ئیزۆرینە تێپەڕێنن ئەوانستان فرسەت بێنن لە غەفڵەتگیریەکە لە ڕێگای ڕێگەنەدان بە ئوتوێژی ئێمە و بە پرسیارەکانی ئێمە تێپەڕێنن ئەوە بوو ئەگەر خەڵکی کوردستانی ئانی هەمویان ئەو دانیشتنی یەکەمیان بینی کە ئێمە چ بەرگریەکی سەرسەختمان کرد لەوەی کە ڕێگەمان پێبدرێ قسە بکەین ئێمە مانزانی ئاینەوێت تێپەڕێنن وەشمانزانی ئەگەر بخرێتە دەنگانەوە لەبەری ئەوان زۆرینەن تێپەڕێنن بەڵام ئێمە ویستمان وجدانی خۆمان ئارام بکەین ویستمان ئەو بەڵێنەی کە یاومانە بە خەڵکی کوردستان کە داکۆکی لە مافی خەڵکی کوردستانەکەین ویستمان ئەو بەڵێنە بەرینە سەر و بەرگریەکی زۆر سەرسەختانەمان کرد لەوەی کە ئەبێ قسە بکەین ئەبێ پرسیار بکەین بە وجدانی کێ ڕەوایە بودجەیە کە نزیکەی ١٢ تریلیۆن دینارە زیاتر لە نزیکەی ١٢ تریلیۆن دینار واتە زیاتر لە ١٠٠٠٠٠٠ دۆلارە سێدەقە قسەی لەسەر بکرێت کە ڕێگەمان پێنەدرا بەو شێوەیە گزارشمان لێکرد ئەو گزارشتەی ئێمە گزارشتی خەڵک بوو دڵنیا بن هەنی خەڵکی کوردستان ١٩ ساڵە پەنگ نەخواتەوە ١٩ ساڵە بەدوای کەناڵێک ئاگەڕێ بەدوای فلتەرێک ئاگەڕێ کە لە ڕێگایەوە بڵێ نا چیتر قوبوڵی ئەوە ناکەم ئەو بودجێ بشارێتەوە کە ڕێگەمان لێ گیراویستیان ئالیەتێکی دیموکراتی بەکاربێنە دژی دیموکراتی ویستیان مافی قسەکردن بخەنە دەنگانەوە ئەندام پەرلەمان بۆی هەبێ قسە بکە یا بۆی نەبێ بۆی هەبێ پرسیار بکە یا بۆی نەبێ ئەو بۆ ئێمە ڕازی نەبوون لەسەرەوەی مافی ئینسان یاخود مافی قسەکردن مافی بەرگریکردن لە مافی خەڵک بخرێتە دەنگانەوە بەو شێوەیە گزارشتمان لە دیموکراسی ناخرێتە دەنگدانەوە مافی مرۆڤ ناخرێتە دەنگدانەوە جملە مەشهوورەکەی تۆ بەڵێ نانە بەئیکیدی وایە لەبەرەوەی خۆتان نەزانن خەڵکی کوردستان لە کەپکو لە تەپۆڵکەکان هەزاران خەڵکی یاوە بکوشت بەڵام لەناو پەرلەمانە ئەندام پەرلەمانەکان ئەکرێ بڵێن زۆربەیان مجاملە یەکتریان کردووە هەنی هەمومان یەتەوە یادمان لە سەردەمی شەڕی ناوخۆیە لە کاتێکە سەدان ڕۆڵی کورد لە کەپکو لە تەپۆڵکەکانە ئەدران بەکوشت بەداخەوە ناڵم هەموویان بەشێ لە ئەندام پەرلەمانەکان مجاملە یەکتریانەکرد ئێمە مانەوێت ئارامی بگەڕێنەوە بۆ شەقامی کوردستان و هەرچی ناڕەزایی لە شەقامی کوردستانە هەیە لە بری لەسەر شەقام بکرێت لەناو پەرلەمانە بیکەین لەبەروی ئێمە نوێنەری خەڵکین و لە وتەکەمانە بۆ بەڕێز سەرۆکی پەرلەمان وتمان ئێمە تەنها ٢٥ کەس نین ئێمە نوێنەرایەتی ٤٥٠٠٠ کەسە بکەین ئەگەر ئێمە دەمی ئێمە بگرن ئێمە بێدەنگ بکەن واتە سەدان ١٠٠٠ کەستان بێدەنگ کردووە زۆر باشە ئەوان ینی ببوورە هەر بۆ قسەکەی پرسیارەکەی کاک هەڤاڵ شەمێرانی واتە ئەوان ویستیان فرسەت بێنن لە دەرفەتێکا تێپەڕێنن بەڵام دوای ئەوەی کە ئێمە ئەو بەرگریە سەختەمان کرد لە بودجە و ئەو هەموو بەڵگەنامانەمەمان خستە ڕوو سەبارەت بە هەموو ڕیسوایەکانی ناو بودجە ئەوە بوو لە دووی سێ ئێمە سەرکەوتنێکی گەورەمان بەدەستێنا کە ڕێگەمان نەدا بودجە تێپەڕێنێ واتە دوای ٥٨ سەعات مناقەشە و دوای ئەو هەموو بەڵگەیکە خستمانە ڕوو و دوای ئەو هەموو وەڵامە متەناقزەی وەزیرەکان و دوای ئەوەی کە کەشفمان کرد لە بینی وەزارەتی دارایی وەزارەتی سامانە سروشتەکان